بۆ یەکەم جارە پەیمانگەیەك لە قەزای پێنجوێن دەکرێتەوە کە لە دوو بەش پێگاتووە، بەشی کارگەری کار و بەشی پەرستاری. ئەمە یەکەم جارە لە سیستەمی زانکۆلاییندا ناوی پێنجوێنی تێدابێت. ئەم پەیمانگایە کە یەکەم ساڵێتی خوێندکار وەربگرێت هەموو ئامادەکارێکی تەواو کردووە و ئێستا خوێندکاران سەرقاڵی پرکنەوەی فۆرمی زانکۆلاینن بۆ ئەم ساڵی خوێندن لەم پەیمانگایەدا. لە توانایاندا هەیە بۆ هەر بەشێك نزیکی شلی خوێندکار وەربگرن. ئەم پەیمانگایە سەر بە زانکۆی سلێمانی و تا ئێستا دیاری نەکراوە کە کۆنمرەی چەند وەردەگرێت. لەبەر ئەوەی کە سەر بە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی پەیمانگی تەکنیکی سلێمانین لە نزیکی 35 بۆ 40 تەلەبە خوێندکار وەربەشێك وەربگیرێ. بەهۆی ئەو جووڵە و ئەو ڕێبازەی کە بۆیان دیاری کردوین، پەیمانگەی تەکنیکی پێنجوێن هەوڵی داوە هۆڵەکان بە شێوازێکی مۆدێرن، بە شێوازێکی ئەکادیمی بۆ خوێندکارانی خۆشەویست بنیاد بنێ و هەروەها هەر هۆڵێکمان نزیکی 40 بۆ 50 کورسیە و موختەبەرمان هەیە و بەشی ناوخۆییمان هەیە و لە ئێستادا هەوڵ دەدەین بەشە ناوخۆییەکانمان پێداویستەکانی بۆ دابین بکرێ. خوێندکارانی قەزەی پێنجوێن گەرچی کردنەوەی ئەم بەشە تازەیە بە گرنگ دەزانن و دڵخۆشن پێی و بانگاوێکی باشی دەزانن، بەڵام دەڵێن شارەکەمان پێویستی بە خزمەتی زیاتر و کردنەوەی بەشی زیاترێ و داواکارن حکومەت چیتر ئەو قەزایە پراویز نەخات و گرنگی پێبدات. دانیشتوانی پێنجوێن، ماڵی خوێندکارانی پێنجوێن خواندانە بۆم پەیمانگایە کە ئەڵەن لە ساڵ 50 دانیشتوانی پێنجوێن خۆی وەرەگرێتەوە، زۆربەیان حەزیان بێرێ. منەکو خوێندکارێکی 12 زانستی زۆر زۆر دڵخۆشم بە کنەی دوو بەشی نوێ لە قەزای پێنجوێن کە ئەمە بەڕاستی بە شێوەیەکی زۆر یارمەتی خوێندکاران ئەدات، هەم بۆ 12 وێژەییەکان هەم بۆ 12 زانستیەکان کە دوو بەشی نوێن کاریگێڕی کار بۆ وێژەییەکان و پەرستاری بۆ زانستیەکان. من خۆمەکو خوێندکارێکی 12 زانستی یەک لە ئامانجەکانم ئەوە بوو لە شوێنێکی نزیک لە شارەکەی خۆمان وەرگیرم لە بەشی پەرستاری. ئەمەی تا ڕادەیەکی زۆر ئامانجەکەی منی بەدی هێناوە. قەزای پێنجوێن سەر بە پارێزگای سلێمانیە بە دووری 96 کیلۆمەتر و ژمارەی دانیشتوانی قەزای پێنجوێن زیاترە لە 50,000 کەس و لەو شارەیەدا 9,000 خوێندکار هەیە. پێنجوێن شاری زانستخواس و هونەر و ئەدەب دۆستانە. سوی محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، قەزای پێنجوێن.